فستیڤاڵی پاییزەی کوردستان مان ڕێکخستووە لە شاری هەولێر لە پارکی سامی عەبدوڕەحمان کە بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوامە بێت لە ساعت 5 تاکو 11 شەو پێشوازیەکی زۆر جوان لە فستیڤاڵەکەمان کراوە لەلایەن خەڵکی هەولێرەوە زۆر زۆر سوپاسیان دەکەین و فستیڤاڵەکەمان لە چەند بەشێک پێگێت لە بەشی تەندروستی خواردن جلوبەرێک کاری دەستی و تەکنەلۆجیا و دواتریش هەدەفەکەمان ئەوە بۆ کە کۆمەڵێک کەس بناسێنین ئەوانەی خواستن کە بە کاری ئۆنلاین ئیشەکانیان ئەنجامێن بژێوی ژیانی خۆیان پێیاکەن ئەو خاتوونانەی کە بژێوی ژیانی خۆیان پێیاکەن لێرە هەلێکی زۆر باشە بۆ ئەوەی کە کارەکانیان نمایش بکەن و هەم لە ڕێگەیەکی ڕاستەوخۆ بەرامبەر کڕیارەکانیان بکەون بێجگەلەوەش بەرەوبومی خۆماڵیمان هەیە بەشێک لە فستیڤاڵەکە بەرەوبومی خۆماڵیەکە لە شارەکانی لە دەڤەری بارزان و لە سلێمانی و لە هەورامانەوە بەرهەمەکانیان هەن لێرە عەرزیەکەن خاستەن ئەو بەرهەمانەی کە لە پاییزە هەن فستیڤاڵی پاییزە بەشدارین کۆمەڵە ئافرەتن هەرێکەوە بە کاری دەستی لێرکانینە و ئەو ڕووم ڕۆژی فستیڤاڵەکەی لێرێنە و 3 ڕۆژ بەردەوام دەبێت و سبەی نەژمایە پێشوازێکی زۆر گەرممان لێکرا زۆر باش بوو ئەو ڕۆلە دوونیش باشتر بوو هەلێکی زۆر باشە ئەوە لەمە بەتایبەت خانمان کە لێرکانە بین و کاری خۆمان عروسکەین و خەڵکەکە دەیبینین باشترە هیوادارم خانمان هەموویان ئەوانی بەهرەچان هەیە پەر بە بەهرەکەی خۆیان بدەن و بەردەوام بێنە ئێرکانە ئەمە بە کاری دەستی بەشدارنەوە ئەکسسواراتە و ڕێزنە مەدالیا و شتە و کۆمەڵە ئافرەتی لێیە هەریەکۆ بە چەند کارێک بەشدارن و خواردنی لێیە ئیدی جلوبەرگی لێیە شیرینی لێیە کاری دەستیشە وەکو دۆڵمان ڕێستۆران بەشداریمان کردووە لەو فستیڤاڵە بەجددی فستیڤاڵێکی زۆر تایبەتە داوامان لە لەو خاتون و بە ڕێزانەش کردووە کە فستیڤاڵەکە درێژ بکەنێت بۆ ماوەی هەفتەك ئێمە وەکو دۆڵمان ڕێستۆران بەشداریمان کردووە بە خواردنی کوردەواری دۆڵمە و بریانی و کفتە و دۆغەوە و ئەو شتانەی تر خواردنی کوردەواری خۆتان دەزانن خواردنی کوردواری یانی کفتە کوردیەکەمان دۆڵمە کوردیە نایەبەکەمان بە ئاوی سماق زۆر زۆر تایبەتە تەقریبەن 6-7 ڕێستۆران بەشداریان کردووە بەڵام ئێمە سەرفیاتی دۆڵمەکەمان زیاترە لەخوا بەزاری دۆڵمەکەیان زۆر زۆر بەدڵە بریانەکە ژەروەها بەتایبەت بەڵام دۆڵمەکە زۆریان بەدڵە فستیڤاڵەکە شتێکی زۆر زۆر باشە لۆ مەلۆ هەموومان بەتایبەت لۆ ئەو کەسانی کە ئیشەکەن خانمان بەتایبەتی خانمان پێویستیان بەو ئیشەیە شوێنە چوا هەبیتن ئەمە دەستخۆشی لەو ستافەیەکەین کە ئەو فستیڤاڵی ڕێخستیە خەڵکەکە بە زۆر شخرۆشێکی زۆرەوە سەردانمان دەکا بەتایبەت خواردنی کوردەواریەکان ئەمە لێرە ڕۆژانە کفتە دۆڵمە بریانی کوبە کوبەی ساوار ئەوانە هەمووی دێنین ئەفرۆشێ یعنی دیارە خەڵک پێشوازێکی گەرمی لێ کا و زیاتر حەزی لێ ئەیکڕێتن چوار ساڵە بەشداری دەکەم لە فستیڤاڵ فستیڤاڵەکەشم زۆر پێخۆشە خواردنەکانشم هەمووی جووری خۆمانەیە کوردەواریە کەلانەیە ئەستورکە ناڵەشچێنە ئەستورچی قیمەیە ئەنی هەموو شتەکانە سەربەچێژی کوردەواریمە لە شۆڕش شێف محەممەد لەوێش هەموو خواردنە کوردەواریەکەمانەیە کفتەیە دۆڵمەیە دۆغەوایە دوشمەیە هەر خواردنێک بتەوێ هەیە لە چێژی کوردەواری بە خودای خەڵک هەمووی دەورە لێ دەدا چێ شتەکە قەدیمە و خەڵک بەلای بە تامیشە زۆر خۆشە
پی خوشوی جارک بخواه دو سی زار دیتا بوی دلشت کند خوش با بطن بوی یعنی دیتا بولید Mirjam, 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 Mirjam,